پاشان چەند دێڕە شعرێکی ئەحمەدی کوڕی محەممەدی ئەزدی هێناوە، فەرمێ مآثم المذنبین لا تنقضي آخر الدهر أو يحل لحودا وحقيق بأن ينحو ويبكو إذ عصوا ماجدا رؤوفا ودودا. فەرمێ تاوانی تاوانباران تەواو نابێت، جاری وا هەیە بەردەوامە بێ هەتا وەکو ئەگاتە لەحدەکەی، لحودا قەبرەکەیەتی، ئیتر لەوێ ئاڵە چیم بەخۆم کرد. زۆر کەسێ وایە هەر لە تاوانە هەر بەخۆیان ناچێتەوە، بەخۆیان ناچێتەوە تا داغلی گۆڕەکەی ئەکرێ. ئەو وەختاڵە چیم بەخۆم کرد، ئەو وەختاڵە یا لیتەنی قەدەمت لحیاتی. جا فەرمێ حەقی خۆیەتی هەموو تاوانبارە بەردەوام بگریە. ئێستا کەس هەیە تاوانبار نەبێ؟ کەس نییە. دە حەقی خۆشیەتی هەموو تاوانبارێ بەردەوام بگریە، چونکە بەڕاستی سزای ئەڵڵا ئەوەندە قورسە کەوا لە تۆ بکە بترسی لێی و فرمێسک بە چاوتا بێ. ئەسڵەن ڕەنجاندنی ئەڵڵا لە خۆت ئەوەندە قورسە کەواو لێ بکا دڵ پڕ ببێ. جاری وا هەیە تۆ ئازیزێکت ئەڕەنجێنی ئەشگریە ئاش نابێتەوە، ئەوە مەخلوقێکە لە دنیا، ولله المثل الأعلى. تو عین تۆ نە بێباکی الله سبحانه وتعالى ڕەنجێنی و فرمێسکی بە چاوتانە، یخۆ تۆی دیعایەوەکەی ئەڵات خۆشترەوێ لە خۆت و ماڵ و مناڵ و هەموو کەس و کارت و ئەوەی مانەکەتە، ئەگەر وانە بیمانە نییە. چۆنە بێ بیڕەنجێنی لە خۆت و فرمێسکیش لە چاوەنێ، بێتاقەتیش نەبی. جا بۆیە فەرمێ بگرین لە تاوانەکانیان باشترە بۆیان، خۆی حەقە وابن. بۆ إذ عصوا ماجدا رؤوفا ودودا. طبعا ماجد یەکێ نییە لە ناوەکانی ئەڵڵام هێناوێتی لە شعرەکەیە، واجد بووە تا ڕادەیە باشتر بوو، ئێستا نازانم غەڵەتی طبعیان نا، بەڵام رؤوف ودودەوە ناوی ئەڵڵایە. پاشانە فەرمێ ابتدأهم بالفضل منه امتنانا وإذا شاء أنجز الموعود كل ثكلى أحزانها لنفاد ولنا الحزن قد نراه جديدا كيف تفنى أحزان ما عاهد الله مرارا وخان منه العهود ويح نفسي ماذا أقول إذا ما أحضر الله رسله لي شهودا. پاشانە فەرمی الله سبحانه وتعالى بەردەوام فەضلی خۆی بەسەر ئێمە ڕژاندووە، نەک بەس بەردەوام بەسەرمە ناڕژاندوێتی، بەڵکو فەضلی خۆی پێبەخشین بێ ئێمە هیچ شتێکمان کردبێ. ئێمە هیچ شتێکمان بۆ الله نەکردووە کە خەلقی کردوین و ڕاستەوخۆ فەضلی خۆی بەسەر ئێمە ڕژاندووە، بۆی خەلقی کردوین لە ئەحسەنی تەقویمە و بۆی باشترین دینی بۆ ناردوین و بەوەی هەموو پێداویستیەکانی پێداوین. و ئاتاکم من كل ما سألتموه، ئەوەی بە خەیاڵتانایە و پێداویستیتانە هەر هەمووی بۆ فەراهەم کردوون. ئەوە ئیبتیداء بە فەضل، پێش هەبوونت هەموو شتێکە بۆ حازر کراوە. پاشانە فەرمێ کە ئەمە شایستەیەوەیە ئێمە یعنی منەتی ئەڵڵا هەڵگرین لەسەری، کە هەر بەڵێنێک بە ئێمەی داوە بۆی هێناوینەتە بوون لە هەر شتێکی دنیاە کە پێویستمان پێیەتی و لە هەر شتێکی دینە.